هاتیە لۆندن پێشتر؟ ئا بە فۆتۆشۆپ هاتیە. 2000 تەواو 2000 سەمە. ها 2000 سەمون ئا. یەک دەست کەرەوز تەواو. تەماتەش یانی ڕاوە دوو ئەوە 2000 سەمون دەستکە کەروست چیلۆیەک تەماتە باش خیاریش خاسیش ئەو بەس سەمون بوو. ئێ ئێستا چما؟ ئا وەڵا پارەکە بەش ناکە 10,000 مەگە خۆم بردێ چ بکەم؟ سەمونی جۆی ئەو سەمونەکە شمینە خیارەکە شمینە و تەماتەکە شمینە باکم هەبا برێ هەڵۆ خراپە. ئەوە چیە مامە پێم ڕادەبێری؟ بەخوای کاکە خەتای من نیە مانگی ڕەمەزان هەمووی خێر و بەرەکەتە ئەها ئەوە سەمون ئەوە کەرەوز تەماتە پێشی تو هات سبحان اللە بە فەزڵی خوا بە فەزڵی مانگی ڕەمەزان تەمەشا بەرەکەی خەتای من نیە هابرێ تو توم ناردیە ئەم دوو سەعات پێشترێ بە ئالانم گۆت بوو. بەزەم کەرەوزم نەینە ئالان کەرەوزی هینابوو. ئێ باش ئەها دوو جێ سەمون قەینا کاکە. سێ جێ سەمون ئەوەشم هینایە ئەوە لە بۆ بابم هینایتم ئەوە حەبوو دەرمانی خۆم. دەست خۆش مامە یەک فڕێ ئەو هامنە چوڕاند ئەم لە بن جێ هەستاند گوت بڕۆ هەڵۆ قەینا. قەینا ڕۆژێکەت زیاتر قبوڵ دەبی باش زیاتر. باش الحمدللە. شەڕە لەسە 50 دلاری لەسە 50 دلاری شەڕە حەمە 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 50 دلار قەردارەوە نییە قەرداریە تو ئێستا یەک دقیقە یەک دقیقە 50 دلار قەردار نییە 50 دلار قەرداری نییە ئەوە چیە کووە مۆزوع ئێ دە تەلەفۆنش لە بۆ سموقچێکی پێ برێ بای چەندی ئەوە 50 دلار بای چەندیە نا نا بای 50 دلار یا توش ئەوە بی ئەتوو تەلەفۆنەشی لە بۆ سبوختیەک شتێکی بکە برێ برێ چەند چەند بای 50 دلاریە ئیتر بستێک بای 50 دلاریە بستێک ئەتوو شختی لێدە و تەواو. نا زۆرە ئەوە نا تۆ زەمیرتە بێت. ئەگەر لێتدا لای سەکنی لێدا. تازە کۆریا. بەلجیکا بەلجیکا. ڕاوە کاکە هات مەجال بدەن هەتا ناوەکەی دەرێم. شاوە سەبر. سەبر وەڵا ئەوە کات. سەر شتێکی قەرم. بڕۆ. نازانم دەرەوە وەڵا شتی قۆڕم بەردەکەوێت. ئێ دەی داگرە. ئۆرۆگوای ئۆرۆگوای. الله. ئاخیر ئاخیر. لاکۆ لاکۆ لاکۆ. ئەوە ڕووسیا. ئەو چین دەرە؟ دەست دانێ دەست. ئەو ئۆکرانیا. بۆ شەڕی ناسی گەر نەیدەناسی. ئەرێ وەڵا.